بەناوی خوا ئێوارە هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەردامە پڕ زانیارەکەتان چارە. پێخۆشحاڵم کە ئەم ئێوارەیەش بۆ ئەڵلقەی دووهەم لەسەر یەکتری دێم و خزمەتتان بۆ باسکردن لە هۆکارەکان و چارەسەری قەبزی. وەک لە ئەڵلقەی پێشوا سەرنجمان بۆ ڕاکێشان کە لە شاری سلێمانی یەکەمین سیمپۆزیۆم بەڕێوە چوو دەربارەی قەبزی لەبەری بابەتەکە ئەوەندە گرنگ و ئەوەندە باسێکە لە ڕووی تەندروستیەوە گرنگی خۆی هەیە بۆیە سیمپۆزیۆمێکی تایبەتی بە کۆبوونەوەی پسپۆڕە جیاوازەکان لە شاری سلێمانی بەڕێوەچوو پاش کەمێکی تر لە خزمەتتانە میوانەکەم عەرزەکەم کە بزانین کێیە و بۆچی و چۆن و قسەی لەگەڵاکەین بەڵام دووبارە سەرنجتان بۆ ڕاکێشمەوە توێژینەوە زانستیەکان ئاماژە بۆ دەدەن کە لە تەمەنەکانی مرۆڤە بە تایبەتی لە تەمەنی پێ ساڵ هەتاوەکو تەمەنی 60 ساڵ لە نزیکەی لە سایە هەژدەی خەڵک بەدەست قەبزیەوە دەناڵێنن ئەتوانین بڵین لە پێنج کەس کەسێک بەڵام لە تەمەنی سەر و 60 ساڵەوە لە سێ کەس کەسێک نزیکەی لە سێ کەس کەسێک بەدەست قەبزیەوە دەناڵن هەڵبەت ئەمەش بەپێی وڵات و بەپێی تەمەن و بەپێی دۆخی تەندروستی و بەپێی جۆری خواردن و جوڵە و باری دەروونی گۆڕانکاری بەسەرایەت. ئەم ئەڵقەیەش دەمانەوێت باس لە هۆکارەکانی تری قەبزی بکەین هەر لە مناڵی ساوا هەتاوەکو بەو بەڕێزانی کە بە تەمەنا چوون بە ساڵا چوون هەتاوەکو هەندێک لە نەخۆشیە سیستماتیکەکان وەک هەندێک لە نەخۆشیەکانی لەش وەکو باری دەروونی اینجا هەندێک لە نەخۆشیە جەستەییەکان وەک ئیفلیجی مێشک هەندێکی تر لە نەخۆشیەکانی تر و هەندێکی تر لە بارە تەندروستەکانی لەش بەڵام گۆڕانە لە لەشی مرۆڤ وەک دووگیانی و قۆناغە جیاوازەکانی تەمەنی خانمان و پیاوانیش باس لە هەموومان ناکەین بەڵام یەک مراجعەیەکی خێراکەین لە ئەڵقەی پێشوو ئینجا دەستەکەی مەڵقەی ئەمەی کە بین لەبەردەستی منە ئەم بووکەڵەیە کە بەکارمان هێنا بۆی کە مرۆڤ قەبز نەبێ ئەلێرە لە مێشکەوە زۆر زۆر گرنگە کە ئاسوودە بێ ئاسوودەی مێشک هەم فشاری دەروونی دەبێتە هۆی قەبزی، هەم قەبزبوون دەبێتە هۆی دروستبوونی فشاری دەروونی. جگە لەوەش ئەو نەخۆشیانەی کە پێیان دەوترێ نەخۆشیە دەروونیەکان، هەم خودی نەخۆشیە دەروونەکان دەبێتە هۆی دروستبوونی قەبزی و هەم هەندێک لەو دەرمانانی کە بۆ چارەسەری نەخۆشیە دەروونیەکان بەکاردەهێنرێت دەبێتە هۆی دروستبوونی قەبزی. لەناو دەمی مرۆڤەوە زۆر زۆر گرنگە کە دەمودانی مرۆڤ تەندروست و سەلامەت بێ و دانەکانمان هەبێت هەم لە مناڵانە هەم لە گەورە ساڵانە و زۆر گرنگە هەر پاروێک کە ئەجاوین دەجار بەم لایە دەجار بەم لایە ئینجا قوتی بین بۆ خوارەوە لە دەمی مرۆڤ لە تەنیشت دەمی مرۆڤ لیکە ڕژێنەکانمان هەیە ئەمە نمونەیەکێک لە لیکە ڕژێنەکانەکەمە پێی دەوترێت گەورە لیکە ڕژێن سێ تاکمان هەیە یەکێکیان ئەلم تەنیشتی ڕوومەتایکیان لەژێر شەویلگەی خوارێکیان لەژێر چەناگە ئەم سیانە پێیان دەوترێت سێلیکە ڕژێنە گەورەکە کە ئەمانە لیک دەرێن بۆ ناو دەم بۆی لە کاتی جاوینە بە جاوینی پاروەکان لیکەکە واکات کە تۆ پارۆکە قوت بی بەرەو ناوە بەڵام بۆ ئەوەی ئەم لیکە ڕژێنانەش کار بکەن پێویستەکە ئێمە بەلای کەمەوە لە ڕۆژەکە دە پەرداغ ئاو بخۆینەوە بۆی کە لەشمان ئەوەندە پاراو بێ کە بتوانێ ئاو باتەوە بە لیکە ڕژێنەکان پاشەوە دابەزینە خوارە بۆ قورگ و قوڕاغگە و سورێنچک کە پاش کەمێکی لەگەڵ میوانەکە باسێکی واکەینەوە بە وردی ئەمە سیەکان لەلایە بەم کارمان پێی نییە و ئەمەش جگەرە کەمتر کارمان پێ بێت دوای باسی جگەریشەکەین دەینە سەر گەدە گەدەی مرۆڤ بە شێوەیەکی سروشتی بەقەر مشتی دەستە بەڵام وەک ئەڵلقەی پێشوش باسمان کرد ئەگەر خواردنی زا لە پێویستی خۆی تێ بکەیت توانای کشانی هەیە من بە چاوی خۆم بینیمە لە ژووری نشەگرە گەدەی خەڵکیان بڕی ئەمە نەبوو ئەمەیان لێ بڕیوە ئیتر چەندێکی تریشیان بۆ بەجێشتۆ دکتۆرەکان خۆیان نەزانن بەڵام ئەم گەدەیە وەک خۆتان ئەزانن وا باشترە کە بەشێکی بکەین بە خواردن بەشێکی بکەین بە ئاو و بەشێکی بکەین بە هەوا بە مانایەک تا برسیمان نەبێت نان نەخۆین و کە نانیشمان خوارد تێر نەخۆین و زۆر زۆر گرنگە بۆی کە گەداتان سەلامەت بێت تووشی قەبزی نەبن سەوزە بخۆن نیوەی قاپەکەتان با بریتی بێ لە بابەتێک کە ئاگری بەر نەکەوتبێ و ئاو مەخۆنەوە لە کاتی نان خواردنە. لە ئەڵلقەی پێشوە باسی ڕیخۆڵە باریکەمان کەمێک کرد و لە باسی ڕیخۆڵە ئەستورە وەستاین. ئێستا لێرەوە دووبارە دەست پێ ئەکەینەوە بە سوپاسێکی زۆرەوە بەڕێز دکتۆر دیاری نیهاد ئیسماعیل پزیشکی پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەوی ئێمە لە خزمەت جەنابتین. زۆر سپاستان ئەکەم سپاس بۆ ئێوە. سپاس دکتۆر گیان سپاس کە دوو هەفتەیە ئاوا ئێمە لە کاتی کاری جەنابت ئەگرین و عەزێت دەین. زۆر سپاس بۆ ئێوە هەر بژین. زۆر زۆر سپاس دکتۆر گیان لە ڕیخۆڵەکان وەستاین. لە پسپۆرەکە تۆ دەست پێکەم و چوومە سەر باس ڕیخۆڵەکان. زۆر باش. کە مرۆڤ قەڵەوە بێ ورگی گەورە بێ ئەرە بەڕاست بام ئەو پرسیارە لێ بکەم جارێ ئەوە بۆ ورگ لە پێش هەموویا گەورە بێت و دوای هەمووی بچووکە بێتەوە؟ بەڵێ ئەو قسەی زۆر کەس دەیکات زۆر برادەر لە پێش هەموویەوە گەورە بێ و لە دوای هەموو شێوە چێتە بچووکە بێتەوە بەڵێ. جارێکیکە لەبەرئەوەی. خانە خانە چەوریەکان لە ورگا هەیە یان دروستبوونی خانە چەوریەکان زۆر بە ئاسانی لە ورگا دروست دەبن لە پێش هەموو بەشەکانی تری لەشەوە. activity ورگ با بڵێین جوڵەی ورگ لە چاو بەشەکانی تری لەشا لە هەمووی کەمترە. با بڵێین کە ئینسان بە ڕێگەیا ئەڕوا یا ماسولکەکان بەکارێنێ قۆڵ و ڕانەکان و قاچ و ئەمانە زیاتر بەکارێنێ مل و تەنها شوێنێک کە زۆر کەم بەکاری بێنی بریتیە لە ورگ. لەبەرئەوە کۆبوونەوەی چەوری و هەروەها دروستبوونی خانە چەوریەکان لە ناو ورگا لە پێش هەموویەتی و زۆر بە ئاسانی چەوری تیایا کۆبێتەوە. ئەمە لە ژێر پێستە، جگە لەوانەی بەشێکی تریش لە قەڵەوی کە ڕوئەیا بریتیە لە کەڵەکەبوونی چەوری لەسەر ڕیخۆڵەکان، لەسەر ئەو بەشەی کە جەنابیشت دەزانی پێی ئەوترێ omentum، omentum یان mesocolon یا ئەوانەی کە mesentery ن لەسەر ئەویا کۆبێتەوە، ئەمەش واکە کە پاڵ بە دیواری سکەوە ئەنێت و ورگی زەلامەکە گەورە دەردەکەوێت، دیارە ئەمە زیاتر لە پیاوانە ڕوئەیا. لە ئافرەتانە زیاتر لە خانمانە زیاتر چەوری لە ژێر پێستا کۆبێتەوە، بەڵام لە پیاوانە زیاتر لەسەر ڕیخۆڵەکان چەوری کۆبێتەوە کەواکە سێرکە ورگی زۆر زلە بەڵام سێرەکی چەوری ژێر پێستی زۆر زۆر کەمە لەو کاتەیە. ئەوەشی کە چەوریە مەترسیدارەکەیە بۆ تەندروستی دڵ بۆ جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ ئەوەیە کە فەرمووت لەسەر ڕیخۆڵە کۆبێتەوە ئەوەیە کە لە ژێر پێستا کۆبێتەوە. هەموو چەوریەکان کە لە لەشا کۆبنەوە کاک دکتۆر هەمووی هەمووی زەرەرمەندە یانی تەنها جۆرێک ئەوەی کە خۆمان پێڵین بە عامی و لەناو خەڵکا ئەڵێن HDL ئەمەیان جۆرە باشەکەیانە باقی جۆرەکانی تر لە کۆلیسترۆڵ و لە triglyceride هەموو چەوری کۆبوونەوەیەک لە لەشی مرۆڤا دیارە زەرەرمەندە سوودبەخش نییە بۆ لەشی ئینسان. هەمووشی ئیحتیمال هەیە لە بۆریەکانی خوێنا کەڵەکە ببێت و بێتە هۆی دروست گیرانی بۆریەکانی خوێن چ جا لە دڵا یان بەشەکانی ترا و تووشی جەڵتە و زەبحە و ئەوانی کەمان بکات. بەڵێ جا دکتۆر هەر لە چەوری ورگە زۆر گرنگە پرسیارێ و عەرزی جەنابت بکەم تەمرینی ورگ ئەمە زۆر گرنگە کە لە جەنابت پرسیار بکەم ئەوانی کە ئەیانەوێت کێشیان داببەزێنن و بیبەستینەوە بابەتی قەبزیشەوە یەکێک لە هۆکارەکانی قەبزی کەم جوڵەیە بێگومان و ئاسانترین جۆری جوڵەش بریتە لە بڵێن پێڕۆشتنی خێرا پێڕۆشتنی خێرا بەڕێزان سە جای تریش عەرزم کردوون هەموو جارێکیش عەرزتانەکەم و کاڵین پێڕۆشتنی خێرا ئەبێت ترپەی دڵە زیاد بکە کەمێک عارەق بکەیتەوە کەمێک هەناسەت سوار بێ. پیاسەی نەرمونیان بە وەرزشکردن حساب نییە. ئیش و کاری ناوماڵ بە وەرزشکردن حساب نییە. تەنها ئیش کە لە ماڵەوە نزیک بێت و بە وەرزش حساب بێ، خزمەتکردنی باخ و سەروخوارکردنە لە باخ، ئێستا ماشەڵا خەڵکێکی زۆریش باخی هەیە. ئه ئەگەر کەسەکە تەمرینی ورگ بکا بەڵام وەرزشەکانی تر نەکا، هەڵبەتە وەکو بەشێک لە وەرزشەکانی تر گرنگی خۆیە، بەڵام ئەگەر بڵێم مەجالی وەرزشی ترم نییە بەس تەمرینی ورگەکەم. بەڵێ. تەمرینی ورگ هەندێک ئەڵێن مەیکە کە ورگت گەورەیە چونکە واکات کە ماسولکەکانی ورگ بەهێز بێ کە بەهێز بوو زەحمەتتر ورگت دابەزێ و ئەگەر بیکەین ئایا ورگمان بچووکەکاتەوە یان نا و ئایا بۆ قەبزی ڕۆڵیە بێت؟ بەڵێ ئەو قسەی کە جەنابت کردت زۆر جوان بوو یانی زۆر جار هەیە ئێمە بە خەڵک ئەڵێین بە تایبەتی ئەوانەی کە لە gym ە لە قاعەکانە ڕیازە ئەکەن ئەچێتە سەر treadmill ەکە بە مۆبایلێکەوە بە پیاسە ئەڕوات ئەوەی کە وت جەنابت باسی کرد ئەمە ئەگەر بێت و دوو سەعاتیش لەسەر ئەو treadmill ە بەم شێوەیە بڕۆی سێ سەعاتیش بڕۆی هیچ سوودێکی لێ نابینی بێگومان بۆ ئەوەی تۆ بێت و ئیسفادە لەوە بکەی کە کالۆری بسووتێنیت ئەبێ نەبزێت لە سەروو 120 ەوە بێ هەناسە بڕکێت پێت بکەوێ و عارەقیش بکەیتەوە ئەم سیانەیە کەوات لێ ئەکا ئەم پرسیارەی جەنابیشت کردی زۆر زۆر خەڵک ئەیکا و زۆر زۆر خەڵک بە غەڵەت تێگەیشتووە لەوەی کاڵێ من ورگم هەیە تەمرینی ورگەکەم ورگم دانابەزێنێ حەزەکەم بەوە ڕابگەیەنم کە تەمرینی ورگ بە هیچ شێوەیەک چەوری ورگ ناتوێنێتەوە و ورگ دانابەزێنێت. تەنها شتێک کە ورگ دائەبەزێنێ ڕیازەی cardio یە، ئەوەی کە تۆ لەسەر جیازەکە ڕابکەی، پاسکیل لێبخوڕی، بە ڕا بە خێراییەکی سەریع بڕۆی، زائیدەن کەمکردنەوەی خواردن، ئەمە چەوری کەمەکاتەوە. تەمرینی ورگ تەنها بۆ بەهێزکردنی ماسولکەکانی ورگە. دیارە ئەمە زیاتر لەوانەیە ڕاهێنەرەکان باشتری لێ بزانن لە ئێمە ئەمە هینێکە ئەوان باشتری زانن بەڵام تەمرینی ورگ بۆیە کە ماسولکەکانی ورگە بەهێز بکەی زۆر جار هەیە کاڵم تەمرین ورگەکەم ورگم گەورەترە بێ ئەو قسەیە شەر تا ڕادەیە ڕاستە کاک دکتۆر بۆچی چونکە کە وەکو تۆ باسی کرد کە تۆ تەمرینی ورگەکەی ماسولکەکانی ورگە بەهێزترەکەی واتە ئەستورترە بێ قەڵەوترە بن لەگەڵەوشا پاڵ بە چەورێکەوە بینێ گەورەتر دەرەکەوێ واتە چەوری نەتوانوەتەوە بەس ئەوەی ماسولکەکانت بەهێز کردووە دیارە بەهێزکردنی ماسولکەی ورگ خۆی لە خۆیان کارێکی باشە دوور ئەمە ماسولکەی ورگە ئەگەر بێت و بەهێز بێت دوورە دەخاتەوە لەوەی کە تووشی فتق بی لە بەتایبەتی لە کاتی بەرزکردنەوەی قورسایە زۆرەکانە و محافظە لە ورگیشەکات لە ماسولکەکانی ورگیشەکە و شێوەیەکی جوانیشی پێبەخشێ ئەگەر پێت و چەورەکەی کەم بێتەوە. سەبارەت بەو پرسیارەشی کە لەسەرەوە کردمان ئایا دەوری هەیە لە نەهێشتنی قەبزیا بێگومان یەکێک لە هۆکارە هەرە گرنگەکان کە ئێستا لە جیهانە با بڵێین هەموومان جیهان و جیهانی پزیشکی و طب گیرۆدە بووە بەدەستیەوە بریتیە لە ژیانی تەمەڵی sedentary life کە لە لای ئێمەش بەداخەوە ئێستا وای لێ هاتووە کە بەهۆی زۆربوونی سیارەوە تەنانەت بۆ مارکێتەکەی تەنیشتمان کە ئەڕین سلفێ لە سیارەکەین تاقەتمان نییە بە پێ بڕین و بچین شتێ بکڕین و بگەڕینەوە و لە ئەوروپاشەوە بە تایبەتی لە ئەمریکا ئەمریکا ئێستا زۆر زۆر بۆ ئەناڵێنن کە ژیانی تەمەڵی سەبەبێکی ڕئیسیە بۆ قەڵەوی و سەبەبێکی ڕەئیسیشە بۆ دروستبوونی قەبزی، لەبەر ئەوەی کە ڕیخۆڵەکان تەمەڵەکە وای لێکا ماسولکەکانی دەوری ڕیخۆڵەکان کە دەوریان هەیە لە لە جوڵەی ڕیخۆڵەکان و پاڵپێوەنانی پیساییە زۆر بە هێواشی ئیش بکەن بەوەشە کە خۆراک و پاشەڕۆکە زۆرتر ئەمێنێتەوە لەناو ڕیخۆڵەکانا ئاوی زیاتر لێ هەڵەمژرێ وای لێکا ئەم پیساییە ڕەقتر ببێت و تووشی قەبزیمان بکات. بەڵام خودی وەرزشەکە ئەگەر بکرێ وەرزشی ورگ تەبعەن پاش وەرزشی کاردیۆ فەرمووت بۆ قەبزی ڕۆڵێکی باشی هەیە و ئەکرێت مرۆڤ ڕەوان بکات. بێگومان. باش با پرسیارەوەت عەرز بکەم دکتۆر هەر لە وەرزشی ئێرۆبیکەتەوە من لەگەڵ برادەرانی ڕاهێنەرەکانە بەرنامەم زۆر زۆر کردو هەمیشەش لە شتێکاوە هی نەبینەوە بەرامبەری یەکە بینەوە بەرامبور بوونەوەکە لەویایە کە من زۆر لە جەماعەتی ئایرۆبیکم شاخ ڕاکردن پاسکیل مەلە کەمتر چونکە عاتەن لە مەلایەت ئەڕۆی تۆزێک و ئەوەستیت و تۆزێک و ئۆستیت وەمانە ئەوەشی کە مەعلومی جەنابتە خۆت ماشەڵا لەو بابەتە مامۆستای وەرزشی کاردیۆیە شاخ و ڕاکردن و پاسکیل و پێڕۆشتنی خێرایە کە مرۆڤ ئەپارێزێ لە جەڵتەی دڵ و جەڵتەی دەماغ و کەمکردنەوەی چەوریە خراپەکان و زیابوونی چەوریە باشەکان تارە هاوڕاین؟ هاوڕام 100% لەگەڵ باش هەڵبەتە هەندێک لەو برادەرانی کە زۆرتر حەزیان لە پێڵی لە زمانی ئینگلیزیە پێڵێن resistant exercise ینی وەرزشەکانی بەرگریکردن توندکردنەوەی ماسولکە کەوەش گرنگی خۆی هەیە بۆ نموونە لە قوتڕاوەستانە لە ئازاری پشتە تاکو کۆتاییەکەی هەندێکیان هەڵبەت ئەوانەی کە ڕاهێنەر نین چکە ڕاهێنەرەکان هەمیشاڵن خۆت گەرم کە اینجا وەرزشکە کەمتر باوەڕێن بە ئەیرۆبیکەیە هەڵبەت ئەوە معلومە هاوڕین کە بەبێ وەرزشی خۆ گەرم کردن بەبێ ئەیرۆبیک وەرزشی ئاسنیش ئەو سوودەی نابێت. بێگومان. تارە هاوڕێ. بێگومان. لە ئەیرۆبیکەکەیە هەندێک شوێنە بەرچاوم کەوتووە بەڕاستی زۆر گرنگە بەلامەوە کە پاشخانە زانستیەکەی بزانم ئەفەرموێ بە تایبەتی بۆ بەڕێزانی کە ئەنوێ کێش بێننە خوارەوە چونکە زیادبوونی کێسیش دووبارە مرۆڤ قەبز ئەکاتەوە ئەڵێن 50 یەکەم 50 خولەکی یەکەم تەنها خۆگەرمکردنە لە دوای ئەوە پرۆسەی چەوری سووتان دەست پێ ئەکا دروستە یان وانە؟ من پێم وانە پێت وانە پێم وانە بۆچی کاک دکتۆر خۆ مەسەلەن جەناب و لای هەموو خەڵکێکیش ئاشکرایە کێشداگرتن زۆر simple ی زۆر بە هاوکێشەیەکی ئاسان بریتە لە چوونە دەرەوەی کال ئەو کالۆریە لە لەشە ئەو کالۆری کە لە لەشتا ئەچێتە دەرەوە لەو کالۆریە زیاتر بێ کەوەری ئەگریت بێگومان ئێمە ئەو کالۆری کە وەریەگرین ئەچێتە لەشمانەوە ئەگەر کالۆریەکی زیاتر بسووتێنین ئەمە کێشمانی پێدا ئەگرین لەبەرەوە من پێم وانە تۆ گەر بێت و ئیرۆبیک پ دقە تۆ خەریکی ڕاکردن بیت یا خەریکی شاخەوانی بیت کە پ دقە بەڕاستی یعنی ئەگەر بێت و تۆ بۆ ماوەی 20 دقە ئەگەر لەسەر speed ی با بڵێین دە کیلۆمەتر لە سەعاتێکا حتا هینیش نەبێ gradient یش نەبێ ڕابکەیت ئەتوانم پێ بڵێم تقریبا 250 بۆ 300 کیلۆ کالۆری ئەسوتێنی 250 بۆ 300 کیلۆ کالۆری ئەگەر بیکەین بە زمانی خەڵک پاقلاوەیەک ئەکات یان پاقلاوەیەک ئەکات دوو قاش پیتزاکە تقریبا وانە تقریبا واکە ئەوە ناکە دیار ئەمە خۆی لە خۆیان تۆزێ هینە بێتاقەتکەرەیە بەڕاستی. بێگومان بۆیە چونکە منیش تۆ ئەو پرسیارەم دانیشی کرد. مەسەلەن 20 دەقە بە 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 speed ی دە دە کیلۆمەتر لە سەعاتێکا ڕاکەی بەڕاستی هەموو گیانت ئەکەوێتە سەر عارەق هیلاکیەکی زۆری پێوە هی نەبێ کە سەیرەکەی وەکو جەنابت باسی کرد بە پاقلاوەیەک هەمووی ڕێک هی دەبێت وەکو وایە هیچێ نەکردبێ بەڵێ. بەس ئیتر خۆی حساباتەکەی واهیە یانی ئەو کالۆری کە لە دەش لە لەش دەرەچێت ئەگەر زیاتر بێت لەو کالۆری وەری ئەگریت کەواتە کێش دابەزێنی. بەڵێ. بێگومان ئەمە بە نیسبەت ئیرۆبیکەکەوە. ئەگەر لەگەڵ ئیرۆبیکەکەیا کە باسمان کرد ئەگەر بێت و تۆ تەمرینی resistance exercise یش بکەیت واتە بە بەهێزکردنەوەی ماسولکەکانی لەشیش بکەیت لە هەمان کاتا ئەوە خۆش خۆشی لە خۆیان ئەمیش پێویستی بە کالۆریە کالۆریی زیاد لە لەش ڕائەکێشێت بۆی ماسولکەکان پێویستیان بۆ کالۆری و پێویستیان بەوەیە کە گەورە بن. پێویستمان بەوەیە کە بەرگەی ئەو بەرگرییە بگرن، ئەو قورساییە بگرن. دیارە خۆشی ئەمیش لە مەجموعەی کالۆری ئەسووتێنێ. insensible loss یشمان هەیە، وەکو جەنابت دەزانی چ لە هەناسەدانەوە بێت، چ لە شینی ترۆ بێت، ئەمانەش هەمووی کالۆری سووتاندنە لە لەشا. ئەگەر بێت و ئەمانە هەمووی کۆکەیتەوە زیاتر بێت لەوەی کە لێت دەرەچێت، کەمتر بێ لەوەی کە لێت دەرەچێت، یانی زیاتر لێو دەربچێت، کەمتر بێت لەوەی کە وەریەگری، دیارە کێشە دابەزیوێتە خوارەوە. بێگومان. جا با لێرە سەرنجتان بۆ یەک شت ڕابکێشم، وابزانم بەسەری کامێرەکەی ئەولا بکەم. لە مەسەلەی ماسولکە و جوینە ئەبێ هەردوو لای دەمت بە قەریەک خرێی تیابێ ئەو بەڕێزانەی کە خرێکانیان هەڵکێشاوە مناڵیان گەورە ساڵن پێویستەکا بە تایبەتی لە گەورە ساڵانە خرێکانتان دروست بکەنەوە بە دانی جوڵاو بێ بە دانی سابت بێ بە دانی زەرع بێ بۆ؟ لەبەرئەوەی گەر تۆ بەس بە لای یەک لای دەمت بجاوی لەگەڵ تێپەڕبوونی کاتا ئەم ماسولکانی ئەم لای دەموچاوت گەورە ئەبێ ئەم ماسولکانی ئەم لای زەعیفترە بێ دکتۆر تارە هاوڕای لەگەڵمە؟ بەڵێ قسەکانی لێ بە. ئاه لەبەرئەوە تکایە ئەوانەی کە دانتان لە دەما نییە زوو بچن بەلای دەمودانتانەوە چونکە هۆکارێکی گرنگی قەبزیە بەڵام یەمەوە خوارەوە بۆ ئێرە جەنابی دکتۆر ئەگەر یەک پرسیارم هەیە لەسەر مەسەلەی ڕیخۆڵەکان بەرگوێم کەوتووە ئەڵێن ئەلرە پەردەیەک هەیە ئەمانە هەمووی بەیەکەوە بەستێتەوە باواز لە وشە زانستەکە بێنم هەر بە زمانی خەڵک ئاما هەمووی بەیەکەوە بەستێتەوە لە هەندێک کەسە ئەم پەردەی ئێرە ئەدڕێت بۆیە ورگیان گەورەترە بێ و ئەگەر ئەوان ئەو ماسولکەی ورگە بکەن بە عەکسەوە خراپە بۆیان لە باتووی کە باش بێ ئەتوانی ئەوم هەندێک بۆ شی بکەیتەوە بێ زەحمەت؟ بەڵێ دیارە ئەم پەردەیە بە بە شێوەیەکی کە پەردەیەک نییە بەسەر ڕیخۆڵەوە بەسەر دیواری سکەوەیە بەڵێ بریتە لە ماسولکە rectus sheath ی پێ بەڵێ rectus sheath ئەوەیە کە جەنابت باست کرد کە بریتە لە پەردەیەکە بەسەر و ئەوەشەوە ماسولکە هەیە لەم لاو لەو لاوە هەنێ جار ئەم حاڵەتەی کە پێ وترێن بێجگە لە فتق فتق نییە پێ وترێت divarication of recti rectus مان هەیە لێرە divarication چیە جیا ئەبنەوە لێرەیە سێرێکی ئەم منطقەیە بە تەواوەتی بەڵجەکە با بڵێن بە تەواوەتی ئاوسێت و یەتە دەرەوە بە تایبەتی کە بە نەخۆشەکە ئەڵێن پاڵکەوتەڵێن ئادی هەستە کە ئەڵی هەستە ئەمە یەکسەر دەرەپەڕێ بۆ دەرەوە ئەمە divarication ی recti پێوترێ ئەمە بێگومان ئەمە بێهێزبوونێکی بێشوماری دیواری سکە، ئەمە لە کێیا ڕوئەیا زیاتر لەو کەسانەیا ڕوئەیا کە بە تەمەنن و لەو ئافرە خانمانەشا ڕوئەیا کە حەملیان زۆر کردووە مەسەلەن سەیرەکەی حەملی دوانەیان هەبووە یا حەملی سیانەیان هەبووە بەیەکەوە یان ئەوەتا پێنج شەش حەملیان کردووە بەیەکەوە سکی گەورە بوو چۆتەوە شوێنی خۆی گەورە بوو چێتەوە شوێنی خۆی ئەمانە زۆر معڕەزن کە تووشی ئەو حاڵەتی divarication ە ببن بێگومان ورگیان لەو حاڵەتەیا گەورە ئەبێ بەس ئەمە عوزرێک نییە زۆر جار هەیە مەسەلەن نەخۆش خۆی ورگی زرە چەوری زۆری پێ ئەڵێ وەڵا هی ئەوەیە بە تەنیا هی ئەوە نییە ئەوە تەنها لە کاتێکە کە زەختێکەکەی گەورە ئەبێ دەگینا وەکو تر ئەگەر خۆی ورگی گەورە بی مانای ئەوە نییە تۆ بەهۆی ئەوەوە گەورە بووی بەهۆی ئەو بێهێزی دیواری سکەوە بێگومان ئەگەر بێت و دیواری سک بێهێز بێ ئەوا بێ ئەو یاریانەی کە زەختەکەیت لە ناو زەختی ناو سک زیاکات چ بەرزکردنەوەی قورسایی بێت چ یاری ورگ بێ بێ دوورکەویتەوە لێی. دوو وەرزش هەیە کە زۆر گرنگە باسی بکەین لێرەیە. یەکێکیان وەرزشەکانی تاباتایە کە تۆ زۆر لە من باشتر ئەیانزانی کە پێویستی بە قاع و باوانە نییە هەم ئێرۆبیک تایەتی هەم resistance یش تایەتێ بەڕێزان هەر کەسێکتانەوە بزانێت تاباتا چۆنەکە هەر چۆرە یوتیوب نووسە تاباتا TABATA هەر بنووسە تاباتا پڕە لە وەرزش کە ئەتوانین لە ماڵەوە خۆت ئەو وەرزشانە بکەی بەڵام وەرزشی دووەم کە خانمان زیاتر ئەیکەن hula hoop ە چکۆ تا سازم پیاوم نبینی hula hoop بکە هەستەکەم زیاتر یاریەکی زۆر خانمانە بێ ئەکرێ ئەم وەرزشی hula hoop ە لە هەمان کاتە کالۆریش بسووتێنێ و بۆ قەبزیش باش بێ و ئەو ماسولکانی ورگیش تون بکاتەوە لە عینەن کاتە بێگومان هەموو وەرزشێک وەکو باسمان کرد کالۆری سووتان چی hula hoop ی hula hoop یش کە دیارە ئەوانەی کە زۆر ڕاهاتوون هەستەکەی زۆر کالۆری سوتانی تیا نیە چونکە لە شوێنی خۆیان ئەوەستن بەس پێم وانیە ماسولکەکانی سک تونگ بکاتەوە لەبەرەوەی تەسیرێکی ئەوتۆی نییە زیاتر ئەوەی کە ئەیبینم تەسیری لەسەر ماسولکەکانی لاتەنیشت هەیە وەکو دەمانچەکان دەمانچەکان زیاتر لەسەر ئەوانە هەیە و خانمانی کە یکەن ئەبینم کە چۆن جسمیان ڕێکەبێتەوە لەسەر ئەوەی کە ئەم ئەم ماسولکانی لاتەنیشتەکانیان بەکارێن و ماسولکەکانیان بەهێز دەکاتەوە. بەڵام وەکو وەرزش یانی بڵێ ئامۆژگارێکە کە خەڵک بیکات. بێگومان بێگومان وەرزشێکی زۆر باشە بە تایبەتی بۆ خانمان کە ئەیکەن بەڵام ئەوەی کە وەکو ئەوەی کە باست کرد جەنابت کە وەرزشی تاباتایە یان مەسەلەن CrossFit CrossFit یەکێکە لە وەرزشە باوە تازەکانی کە ئێستا بەڕێوە ئەچێت و وەرزشێکی زۆر باشە دیارە هیلاکەتیەکی زۆری بەدوایە یعنی تەنانەت مەسەن وەرزشی وا هەیە بۆ 20 دقە بۆ 20 دقە مەسەلەن تۆ وەرزشێکەکەی بەڵام وا هیلاکیەکە کەسەکە کە ئیتر شەکەتە بێ بەڵام ئیسفادەیەکی زۆر زۆری هەیە بێگومان ئەتوانم بڵێم ئەمە تازەترین جۆری وەرزشە و ئیسفادەیەکی زۆر زۆر ئەگەیەنێ بە لەش چ لە سووتاندنی کالۆری چ لە دابەزاندنی کێش چ لە ئاکتیڤ گرتنی ئەکتیڤ کردنی ڕیخۆڵەکان و بۆری خوێن لە هەموو لەشە. بێینەوە سەر ڕیخۆڵەکان مادام ئەوەت فەرموو ئەمانە ڕیخۆڵە باریکەن ئەمە ئەو چەوریە کە فەرمووت بە دەوری ڕیخۆڵەیا دروستە بێ ئەمەیە؟ ئەم چەوریە بەڵێ ئەم چەوریە لە دەوری ڕیخۆڵەیا لەسەر ڕیخۆڵەکان دروستە بێ ئەگەر بێت و ئەم خواردن زۆر خۆی دیارە کالۆری زۆر بچێتە لەشەوە ئەم چەوریە ئەستورە بێ کە چەوریەکان ئەستور بوو دیارە پاڵ بە دیواری ورگیشەوە نێ کەسەکە قەڵەو دەرەکەوێ ورگی زۆر بەرزە بێتەوە. جا من بە ئەمە بە ئیجازە ئەمە دەربێنم ئەها باش ئەمە ئێستا بە دەستی منەوە ئەمە ئەمەی ناوەڕاست ڕیخۆڵە باریکەیە بێگومان کە وابزانم حەوت مەترە بە شێوەیەکی گشتی بەڵێ نزیکەی ڕیخۆڵە ئەستورەش بە دەوریا ئەسوڕێتەوە ئەمەیان چەندێکە؟ ڕیخۆڵە سوورە تەقریبەن نزیکەی مەتر و نیو هەر دوو مەترە بێ ئەوپەڕی ئەوپەڕی مەتر و نیو مەترێ بۆ مەتر مەتر بۆ مەتر بۆ باش ئەگەر ئەمە بسوڕێنم بۆ برادەران جاری باشە قساکی عەفو ببورە ئێمە ئەوە بە شتێکی ڕەفلی ئەڵێ ئیجنا جاری وا مەسەلەن لە کاتی نازورە کۆڵۆنۆسکۆپیە ئەگەر بە شێوەیەکی ڕێک بڕی بە 6 سانتیم بە 6 سانتیمی کۆڵۆنۆسکۆپیەکە لە کۆمەوە ئەگەیتە ئەو سەری بەشی لای ڕاستی کۆڵۆن بە 6 سانتیم بەڵێ بە 6 سانتیم معنای بە 6 سانتیم ئەتوانی هەمووی تێپەڕێنیت. وەکو هەر شتێکی تریش ئەویش بڵێن کەم و زۆری هەیە بەڵێ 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 فەرقەکە لە کەسێکەوە وەکو باڵا و ئەوانە هەمووی فەرقەکە لە کەسێکەوە ئەمەیان ڕێکە و دەرچەی کۆمە بەڵێ تەواوە بەڵێ باشە خواردنەکە لە ناو ڕیخۆڵە باریکەیە بۆی کە خەڵک تووشی قەبزی نەبێ پێویستمان بە ئاو خواردنەوەیە باسمان کە ڕۆژی دە پەرداخاو بەڵام ئەلێرە دکتۆر با لەسەر شتێک بوەستم زەیتی زەیتون هەم لە مەسەلەی چەوریە باشەکانە و هەم ئەکرێت نەرمونیان کەر بێ بۆ خواردنەکانی کە مرۆڤ ئەیخوا لەگەڵما بین چۆن و لەگەڵ بابەتی قەبزیە. هەموو نەخۆشێکم کە پێیان ئەڵێم مەسەلەن ئەک باشترین تاقە تاقە جۆری تاقە جۆرێک لە زەیت کە بێت و باش بێت و زەرەری نەبێ بگرە سوودی هەبێ بۆ کەسەکە بریتە لە زەیتی زەیتون بەڵێ ئەگەر زەیتی زەیتونی ئەسڵی دەست کەوێ ئەتوانی چێشتی پێ لێنەی هەرچێکی پێ لێنەی بەڵام زەیتی نەباتی و زەیتی حەیوانی و ئەوانی تر با بڵێین ڕۆنی حەیوانی ئەوانە هەمووی زەرەری هەیە زیان بەخشە بۆ بەرزکردنەوەی چەوریەکان تەنها زەیتی زەیتون نەبێ کە بە پێی بحوث و هینەکان کە ئەڵێ هیچ زیانێکی نییە بۆ بەرزکردنەوەی چەوریەکان و لە هەمان کاتدا زەیتی زەیتون کاریگەریەکی زۆر زۆر باشی هەیە لەسەر ڕەوانکردنی نەخۆش کەس واروها نەهێشتنی قەبزی زۆر جار هەیە کە حەزەکەین ئێمە دوورکەوینەوە لەو حەبوو لەو چارەسەرانی کە بەکارێنن بۆ نەخۆشەکان چونکە دیارە ئەو ئەو چارەسەرانی کە بەکارێنن بۆ ڕەوانی بەشێکیان ئەبنە هۆی زیاتر تەمەڵکردنی ڕیخۆڵەکان کە وای لێیە کەسەکە ڕایە لەسەر ئەو حەبە ئەگەر بێت و بەکاری نێنی ڕیخۆڵەکانی بە هیچ شێوەیە سکی دەرناچێ ئەمە خۆی لە خۆیا خراپە لەبەرئەوە زۆر جار هەیە بە نەخۆشەکانمان ئەڵێین کە شتی سروشتی بەکاربێنە زەیتی زەیتون بۆ نمونە ڕۆنگەرچەک ڕۆنگەرچەکیش دیارە لە شوشە هەیە لە هینەکان هەیە بەس ئەمە شتێکی سروشتیە ئەتوانی بەکاری بێنی مەسەلەن. جا دکتۆر لێرە دوو بابەت هەیە بیرمە لەسەر زەیتی زەیتون دوو بەرنامە لەگەڵ دکتۆر محەممەد جەباری کرد کە ئەو با بڵێن دکتۆرای public health ی هەیە تەندروستی کۆمەڵ زۆر جەختمان لەسەرەوە کردەوە کە ڕۆن هەر ڕۆنێک بێت کە قرچان و کە دووکەڵی هەڵسا خراپە بێگومان هاوڕایتە باش کەواتە ئەمە دووبارە سەرنجی بینەرە بەڕێزەکان بۆ ڕاکێشمەوە ئەوەی کە جەنابی دکتۆرە فەرمێ ئەوەی کە دکتۆرەکان ئەفەرموون و ئامۆژگاریتانەکەن هەر زەیتێک بەکارەهێنیت بەتایبەت زەیتی زەیتون ئەگەر تۆ سوودی لێوەرگرت و زیانی نەبێت پێویستەکە بە ساردی بەکاری بێنی یانی چی بە ساردی یانی کە تۆ هاتی شفتە و پێسوور کردەوە ئەو ڕۆنە قرچا و دووکەڵی کرد ئەوە درنا بە شێرپەنجە ئاخۆی ئەچیت بۆ خواردەمەنێکی خێرا دوای لە خزمەت دکتۆرە عەرزیەکەم ئەوان ئەو خواردەمەنی خێرانە هەر لە ناو ڕۆنەکە ئەیکوڵێنن هەر ڕێک شێرپەنجە ئەیکڕیت و ئەیخۆیت. زەیتی زەیتون ئەگەر ئەتەوێت شتی باشت دەستکەوێ وەکو جەنابی دکتۆر فەرمووی ئەگەر ئەسڵی بێ باشە هەمانە لە سلێمانیش وە لە هەموو کوردستان هەیە ئەگەر هی معمەلی شەکڕیت لێرە معمەلی وەڵای بەخوا عقوبەش من هەرێک ئەڵێم ئەم قسەیە کارگەی ڕاسانمان هەیە لە هەڵەبجە کە زەیتی زەیتونی باش بەرهەمەهێنێ و کاشۆشمان هەیە لە سلێمانی دڵنیانیم ئەو زەیتی زەیتون بەرەمێنە تاکو ئێستا ئەو دوو براندەم بینیوە من کە براندی کوردین بەخوا هەتا ئەو دوانە وەستا بێ براندی تر من بە کەس ناڵێم بیکڕە بەڵام ئەگە براندی غەیرە کوردیشتان کڕی لێی نووسراوە بە عەرەبی زەیتون بکر ممتاز یا بە ئینگلیزی نووسرێ extra virgin olive oil ئەمە زەیتونەکان بە ساردی گوشیوە ئەو ڕۆنیان لێ دەرهێناوە ئەوەیە کە سوودی هەیە بۆتان لە ڕۆژێکا وابزانم ئەفەرموون دوو تا سێ کەوچک بخۆن بە تایبەتی گەر کەوچکێکم بەسکی ناشتا بێ ئەوە ڕەوانێکی باش دروست بێگومان تەواو دووبارە بە ساردی ئەگەریش حەزتان کرد بیکەن بەسەر برنجا، برنجەکە یەکەم جار بە پڵاو لێنەن دوای بە ساردی بیکەن بەسەریا مەیقرچێن بۆ خاتری خوا بە تایبەتی ئێستا لەگەڵ گەمنەکوتاوە قەت گەمنەکوتاوە خواردووە دکتۆر؟ نەوەڵا دەبا نەخواردووە باسیشی ئەوە بۆ بکەم ئینجا ئەچینەوە سەر ڕیخۆڵەوە گەنمەکوتاو تەبعەن خۆی لە مەنتیقەی گەرمیان و ئەوانە زۆرتر ئەخورێت بەڵێ کە گەنمەکە بڵێین کە لێنەی باشە گەنمەکوتاوەکە ئەوە حازر لە بەردەستە بەتایبەت بۆ ئەم جەوە سەرمایە زۆر خۆشە جا هێنی چیەکەیت دارچینیەکەی بەسەریا ئینجا شەکرەکەی بەسەریا ئینجا ڕۆنە هێنی قرچێنی تا دوکەڵەکەی لێ هەڵەسێ کە دوکەڵەکە لێ هەڵەسێ ئاوا کەیکەی بەسەر دەرچینی و بەسەر شەکرەکە قرچی لێ هەڵەسێ و جاوە تێکەڵاوەکەی توێی خۆی قەت دەوە تاقی نەکردووە تاقی نەکردووەتەوە تەواو شتێکی زۆر زۆر خراپە بەڵام زۆر زۆر بەلەزەتە دیارە دیارە جەنابی دکتۆر لە ڕیخۆڵە باریکەیە چی ڕوو ئەیا لە مەسەلەی خواردنە لێرە ئەمژرێتەوە یا لە ڕیخۆڵە ئەستورە ئەمژرێتەوە؟ دیارە هەر بەشە هەر بەشەی کۆئەندامی هەر سوژگەر هەرێکە و کاری کار و ئیشی خۆی هەیە و ئەیکا لە خواردنەکانە لە لە گەدەوە دیارە گەدە کە خواردنەکەی تر هاڕێ وەکو وەکو هینێکی لێکا مادەیەکی شلی لێکات و پاڵی پێوەنێ بۆ ناو ڕیخۆڵەکان چونکە ڕیخۆڵەکان ئەگەر بێت و ئەو خواردنە بە ڕەقی بچێتە ناوی لەبەرەوەی قوتری ڕیخۆڵە باریکە بچووکە ئەگیرێت واتە تووشی ئازارێکی زۆر زۆرمانەکە لەبەرئەوە هەر لە گەدەیا بیدایەتی مەسەلەی وەکو جەنابت باست کرد لە دەمەوە کرداری هەرسکردن دەست پێکا نەک لە گەدەوە بەڵام با بڵێین کە ئەچێتە گەدەوە ئەو خواردنە بە ڕەقیب کرداری هەرس لە دەما دەستی پێکردووە بەهۆی لیکە ڕژێنەکانەوە لەوێشەوە چەند ئەنزایمێک و چەند مادەیەکی ئەڕژێ بەسەرا تەکمیلەی ئەوە ئەکا ئەو مادەی کە ئەچێتە ناو ڕیخۆڵەکانەوە مادەیەکی شلە لە ڕیخۆڵە باریکەیە ئەڕوات کرداری هەرسکردن لە ناو ڕیخۆڵە باریکەیا بەردەوام ئەبێ بەهۆی ئەو ئەنزایمانەی کە لە جگەرەوە ئەڕێژرێ بەهۆی ئەو ماددە زەردەی کە کە بایەڵی پێڵێن و لە ناو زراوە ئەیڕێژێ بەسەر خۆراکەکانا بە تایبەتی خۆراکی خواردنی چەوری بەهۆی digestive enzyme با بڵێین ئەنزایمی هەرسکردن کە لە پەنکریاسەوە ئەڕێژرێ ئەمانە هەمووی ئەڕێژرێت و ئەچنە ناو ڕیخۆڵەکانەوە کرداری هەرسکردن تەواوەکەن چەند مادەیەکی سوودبەخش هەیە هەڵەمژرێتەوە تیایا بەڵام ئاگادار بین لەوەی کە هەڵمژینەوەی ئاو لە بە شێوەیەکی سەرەکی لە ڕیخۆڵە ئەستوورەیا ڕوئەیا. واتە ئەم مادەیە کە لە نیهایە لە کۆتایی ڕیخۆڵە باریکەوە کە داخڵی ڕیخۆڵە ئەستوورە بێ وەکو جەنابت ئاماژەت پێیا لێوە ئەچێتە ناو ڕیخۆڵە ئەستوورەوە بیدایەتی ئاو هەڵمژینەوە جارێکی تر ببورە کە لێرەوە ئەمە ڕیخۆڵە باریکەیە یەت ئەلێرەوە ئیتر داخڵی ڕیخۆڵە ئەستوورە بێ بەشی یەکەمی ڕیخۆڵە ئەستوورە کە cecum ی پێ ئەوترێ داخڵە بێ لێرەوە ئیتر هەڵمژینی ئاو دەست پێ ئەکاتەوە جارێکی کە لێرەوە پاشەڕۆکە ئیتر ئەبێ بە مادەیەکی ڕەق formed well formed stool دەرەچێ لێرەوە ئاو بە تەواوەتی هەڵەمژێتەوە جارێکی تر واتا پیسایەکە ئەگا بە کۆم و ئەچێتە دەرەوە ئەو کاتە پیسایەکی ڕەقە بێ باوە. جەنابی دکتۆر ئەلێرە زۆر مەبەستمە کە مۆدێلەکە هەر بە مەبەستە نەمە خزمەت جەنابێ ئەگەر ڕێکەیان پیشان بەیت ڕێکە و دەرچەی کۆم هەر لە لای دیارە لە پشتەوەیە دیارە ئەمەی ئێستا کە ئێمە سەیریەکەین ئەمە ڕیخۆڵە باریکەیە کە لێرە ئاینی کرد عفو بڵێم ڕیخۆڵە کوێرەیە کە زۆر کەس تووشی هەوکردنە بێت لە شوێنی یەکگرتنی ڕیخۆڵە باریکە و لەگەڵ ڕیخۆڵە ئەستورەیە ئەمە دەرچەی ڕیخۆڵە کوێرەیە لێرە ڕیخۆڵە کوێرەمان هەیە لێوە ئەڕوا جارێکی تر ئەچێتە لای بەشی لای چەپی چەپەوە دوایی یەتە sigmoid لێرە ئیتر ئەمە ئەمە بەشی خوارەوەیە کە ئیتر ئەچێ بۆ ڕێکە و دوای ئەوەش کۆمی ڕێکە واتە دوا بەشی ڕیخۆڵە ئەستوورەیە. ئەو بەشەی دەستی جەنابتە ئەو کۆتاییە ڕێکە؟ بەڵێ تەقریبەن ئێرە ئەکات بەڵێ ئەمەیە ئەمە ئەمە ڕێکەیە ئەم بەشەی ئەم بەشەی خوارەوە ئەمە ڕێکەیە ئەمە دوا ئەمە sigmoid ی پێوترێ دوای ئەوە ڕێکەیە ئینجا دوای کۆمیەت لێرەیە. جەنابی دکتۆر بە تایبەتی پەیوەندیدار بە شێرپەنجەی کۆڵۆن و ڕێکەوە کە هەندێک جار خەڵک پێڵێ شێرپەنجەی کۆم بەڵام خۆی لە ڕاستیا کۆڵۆن و ڕێکەیە. بەڵێ. ساڵان کە تەماشای توێژینەوە زانستیەکانتانە کرد ئێوە بڵێن کە پسپۆڕەکە هی ئێوە لە سەروو چل و پەنجاوە بۆ یەگەڕان ئەوترا کەمتر لە لە خوار چل ساڵەوە دەرەکەوێت ئێستا وای لێ هاتووە ئەترسم داتاکە با غەڵەت بڵێم بەڵام وابزانم وابزانم ئەو ساڵە لە یەکێک لە ژمارەکانی نەخۆشخانەی هیوایە لە سێ نەخۆشی شێرپەنجەی کۆڵۆن و ڕێکا یەکێکیان لە خوار چل ساڵەوە بوو ئەگەر بە تەواوەتی بیرم مابێ بەڵام ئەوە معلومی جەنابتە کە لە هەموو دنیا ئێستا لە گەنجیشا شێرپەنجەی کۆڵۆن و ڕێکە دەرەکەوێ حەزەکەم پرسیاری ئەوە بکەم دەربارەی پەیوەندی قەبزی لەگەڵ شێرپەنجەی کۆڵۆن و ڕێکەیە. بەڵێ بە هەردوو شێوەکە ڕاستن. دیارە شێرپەنجە تا ئێستا لە جیهانە لەوانەیە ئەوە ئیحساییەکی خەستخانەی هیوا بووبێت وا دەرچووە بەڵام بە نیسبەت ئەوەی کە ئێمە شتەکە گشتگیر بکەین لە هەموو جیهانە لە دوای تەمەنی 45 ساڵەوە ئێمە زیاتر بە شوێن شێرپەنجەیا گەڕین ئەگەر بێت و هیچ کەسێ ئەگەر بێت و هیچ کەسێک لە عایلەکەت با بڵێین لە فامیلیەکەت شێرپەنجەی کۆڵۆنیان نەبووبێ ئەوا پێویستە واجبە لە دوای 45 ساڵەوە کولی تاکێک لە ئێمە نازوری کۆڵۆن بکا ئەگەر بێت و هیچ نیشانەیەکیشی نەبێت. لە دوای 45 لە دوای 45 ساڵەوە دیارە فەرقی هەیە لە بەینی ئەوروپا و ئەمریکا لە ئەمریکا ڵە 50 ساڵ لەوێ لە ئەوروپا ڵە 45 ساڵ لە دوای 45 ساڵەوە مەفروزە هەموومان نازوری کۆڵۆن بکەین بۆ تەنها بۆ جارێکیش بێ بۆ ئەگەر هات و شتێکمان هەبوو خوانەخواستە سەڕەتانێکی بیدائی بوو خێرا تەشخیس بکرێت و چارەسەر بکرێت واتە لە دوای ئەو تەمەنەوە ئیتر زیاتر ئێمە بیر لەوە کەینەوە کەم کەسە سەڕەتانی بێ دیارە گەر بێت و هەر ئەمەش support ی ئەوە کا گەر یەکێک بێ بۆ لامان تەمەنی بۆ نموونە حەڤە 18 ساڵ بێت تا سی ساڵیش کێ بۆ لامان هەر بە دەست لێیان یەکسەر ئەڵێن ئەمە ڕیخۆڵە کوێرەیەتی و نەشتەرگەری ڕیخۆڵە کوێرەی بۆ بکەین بەڵام ئەگەر بێت و یەکێک بێت تەمەنی 50 ساڵ بێت یا سەروو 50 ساڵ بێت و ڕیخۆڵە کوێرەی هەبێت ئەبێت دوو جار ئەبێت سێ جار بیر کەینەوە پێش لەوەی پێش ئەوەی ئێمە بچین نەشتەرگەری ڕیخۆڵە کوێرەکەی بۆ بکەین چونکە ئەبێ بیر لەوە بکەینەوە کە لەوانەیە هۆکاری ئەم ڕیخۆڵە کوێرەیە شێرپەنجە بێت لە ناو کۆڵۆنا ڕوویابێ ئێمە چین ڕیخۆڵە و ڕووشیاوە لە جیهانە ڕیخۆڵە کوێرەکەی بۆ لابین لە جیاتیەوەی نەخۆشەکە باش بێت و فعلا ڕیخۆڵە کوێرەکەی التهابی هەیە و خەریکە ئەتەقێ یا تەقیوە لای ئەبین. سەیرکەی پاش ماوەیە لە جیاتی ئەوەی نەخۆشەکە باش بێ خراپترە بێ. دوای ئەوە کە ئەچی نازوری بۆکەی بە دوای نەشتەرگەرەکە بۆت دەرەکەوێت کە ئەمە شێرپەنجەی هەیە شێرپەنجەکە بۆتە هۆی ئەوەی کە تووشی ڕیخۆڵە کوێرە ببێت یعنی ئەمە ئەوەیە کە باس لەواکرێت ئایا پەیوەندی قەبزی و شێرپەنجە چیە بەیەکەوە یەکێک لە خاڵە هەرە گرنگەکان کە ئێمە بە نەخۆش ئەڵێن و پێوترێ warning sign واتە ئاگادارکەرەوە پێوترێ change of bowel habit واتە گۆڕانی جوڵەی ڕیخۆڵەکان. جوڵەی ڕیخۆڵەکان. ئەگەر بێت و کەسێک خۆی وا ڕاهاتبێ بە دوو ڕۆژ جارێ بچێتە سەر ئاو یا ڕۆژی جارێ یا ڕۆژی دوو جار بچێتە سەر ئاو دە ساڵە پانزە ساڵە وایە لەپڕا ئەم مەسەلەیە ئەگۆڕێ سێ مانگی ئەخیر وای لێیەت سەیرەکەی ڕۆژی سێ جار ئەچێتە سەر ئاو یا بە چوار ڕۆژ جارێ ناچێتە سەر ئاو ئەمە warning sign ە ئەبێ بە تەئکید دوای کەویت چونکە ئەمە یەکێکە لە نیشانەکانی یەکێکە لە نیشانەکانی شێرپەنجە مانای ئەوە نییە کە هەر کەسێ ئەمەی هەبوو شێرپەنجەیەتی حەزەکەم ئەمە ئەمە زۆر بە وازحی بێڵم بەڵام یەکێکە لە نیشانەکانی ئیحتیمالی هەیە ئەم کەسە ئەبێت دوای کەوێت نابێ ئیهمالی کەی ئەگەر هاتوو تۆ جوڵەی ڕیخۆڵەکانت گۆڕا دیارە زۆر یەکێک لە هۆکارەکانی قەبزی بریتە لە شێرپەنجەی کۆڵۆن کە کەسێک تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبێ واکە فیزیۆلۆژی ناو ڕیخۆڵەکانی تێگا کە بە شێوەیەکی نۆرمەڵ ناجوڵێنەوە وای لێکا کە تووشی قەبزی بێ. لە هەمان کاتیشا چەند با بڵێین لێکۆڵینەوەیەک هەیە لەسەر ئەوەی کە ئەو کەسانی کە قەبزە بن بۆ ماوەیەکی زۆر ئەو پیساییە ئەمێنێتەوە تەئسیرەکاتە سەر ئەو هۆرمۆناتان و ئەو مایکرۆبایۆتانەی کە با بڵێین بە بەلاین بەکتریای سوودبەخشەیە لەناو ڕیخۆڵەکانە تەئسیرەکاتە سەر ئەو مایکرۆبایۆتانە کە گەر بێت و ئەم مایکرۆبایۆتانە بگۆڕێت سەری لێ تێک بچێت کەم بنەوە، ئەمە لەوانەیە تەئسیر کاتە سەرەوەی جیناتی ناو ڕیخۆڵەکان بگۆڕێت و توشی شێرپەنجەی کۆڵۆنی بکات. کەواتە هەم ئەکرێت شێرپەنجە بە شێوەی قەبزی و ڕەوانی دەرکەوێت، بەڵێ. هەم ئەکرێت قەبزیش ببێتە هۆکاری شێرپەنجە. بەڵێ بێگومان. ئێستا یەکێک گوێی لەمە ئەبێت ئێ ئەڵێ بۆ بچم بۆ لای دکتۆر دیاری یا بۆ بچم بۆ لای هاوپیشەکانی دەرمانی کیمیاییم بۆ نووسن دەرمانی سروشتیمان هەیە 100% گژوگیایە 100% بێزیانە هیچ کاریگەریی لاوەکی نییە و دڵنیام خۆشت بە دایان لەوانە بینیوە بەکاری بێنی پێش هەموو شتێ من دایمەن ئەوە باسەکەم لەبەرەوەی ئێمە طبی ئێمە با بڵێین evidence base ە هیچ شتێکمان لە خۆ نییە لەسەر بەڵگەی زانستی بنیاد لەسەر بەڵگەی زانستی مەسەن دەرمانی بۆی بچێتە بازارەوە 15 ساڵ لەژێر تەجروبەیە بەڵێ بۆی بچێتە بازارەوە لەبەرەوە هەرچی مزاعفات و شتی هەیە چاک و خراپی هەیە ئەزانرێت لەبەرەوە من بەڕاستی بۆم نییە لەسەر دەرمانی سروشتی قسە بکەم لی نازانم بەڵام ئەوەنەی بە نیسبەت ئێمە بە نیسبەت ئێمەوە هەڵەیە نەخێر نابێ بەکاربێنرێ چونکە بێگومان هیچ شتێک نییە بێ زیان بێ شتیوانێ بڵێ 100% تەواو هیچ زیانێکی نییە زۆر جار هەیە من باز لەوە ئەگەم کاڵێ دەرمانی سروشتی هەیە ئەی خۆم بۆ قەبزی باشە وەڵا توشی ڕەوانی مەکە چەنەها نەخۆش هەیە مەسەن دەرمانی سروشتی ئەخوایەتە لامان وشک بۆتەوە تو مەزەمە توشی ژەهراوی بوونی کردووە هەرکوا ئینسانێکی قەبزی کە خواردنێکی پیسە خۆی توشی ژەهراوی بوونە بووی تووشی سکچوونێکە بی کە وەکو ئاو وایە مەعلم کەسەکە خۆی قەبزە بەس کە تاگاتە لای ئێمە وشک بۆتەوە گورچیلەکانی خەریکە لە ئیشەکەوێت ئەمە چارەسەر نییە ئەمە تووشی ژەهراوی بوون ئەمە معنای تۆ مادەیەکت داوەتێ ژەهرە بۆ ڕیخۆڵەکان وای لێ کردووە کە ببێتە هۆی ئەوەی کە زوویش بکا بۆی بیکاتە دەرەوە تووشی ڕەوانی کردووە بەڵام وەکو بەعام من ناتوانم قسە لەسەر مەوادی ئەعشاب بکەم لەبەرەوەی لەوانەیە مەوادی ئەعشاب هەبێ زۆر زۆر باش بێ بەڵام لەبەرەوەی evidence base نییە یعنی ئەساسێکی زانستی نییە کە ئێمە باسی لەسەر بکەین ناتوانین بەس ئەوەیە مەسەلەن طبی ئەعشاب بانەوێ و نەمانەوێ هەر لە دێر زەمانەوە کاک دکتۆر تا ئێستاش طبی بەدیل بووە و هەر لە باو و باپیران و پێشووتریش هەر بەکار هاتووە بەڵێ. و کەسیش هەیە شارەزایی تیا هەیە ئەوان باشترن لە ئێمە دیار لەو مەسەلەیە. بەڵام ئەلێرە سەرنجی بینەرانی بەڕێز بۆ یەک خاڵ ڕاکێشم، بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیوا عومەر ئەحمەد کە لەوانەیە مامۆستای جەنابیشی بێگومان بووبێ. مامۆستای منە کاک دکتۆر هیوا. پرۆفیسۆر دکتۆر هیوا عومەر ئەحمەد پێش چەند ساڵێک لە خزمەتیا چاوپێکەوتنێکم کرد، یەکێک لە پرسیارەکەمان هەمان پرسیار بوو، 100% سروشتییە و بێزیانە، وەڵامەکەی فەرمووی ژەهری ماریش 100% سروشتییە، بەڵام تاقی بکەرەوە بزانە بێزیانە یان نە، لەبەرئەوە دووبارە بیر بکەنەوە لە مۆلەکاڵان 100% سروشتییە، مەرج نییە هەرچی سروشتی بوو بێزیان بێ، چونکە ژەهری ماریش 100% سروشتییە. گیان شیرینە وەڵا نازانم ئەو برادەران لە کۆنترۆڵە نەڕاستە ئەڵێن ژەهری مار شیرینە تا وەڵاهی ئێستا منیش بیستمەوە قسەی بەس نازانم خوا ئاخ کەس هەیە خواردبێتی بزانێ وەڵا شیرینە بێ کێ نازانم خواردبێتی بەخوا من لەبەرئەوەی نەمخواردووە نازانم نازانم چۆن منیش چۆن نییە نازانم بەڕاستی. بەڵام لەبەرئەوەی کە دوور لە ڕووی جەنابت دوور لە ڕووی بینەران کە یەکێ لە یەکێ توڕە پێ لە ژەهری مار تەسەوەر ناکەم شیرین بێت منیش یانی وا تەسەوەر وا نییە؟ یا کاڵێ زۆر ناخۆشە زۆر تاڵەڵی ژەهری مارە بەڵێ ئەوەش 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 ئەوە هەر هەیە ئەوەش قسەیە ئەوەش هەر هەیە بەڵێ. ئەوەش هەر هەیە جەنابی دکتۆر ئەمەوێ پرسیارێ لە بەڕێزت بکەم کە هەندێک شت هەیە لە دەسەڵاتی مرۆڤان نیە بۆ نمونە هەندێک بەڕێزمان هەیە کە لەگەڵ لە دایک بوونا دەکرێت ئیفلیجی مناڵیان هەبێ دەکرێت جوڵەی قاچیان نەبێ. بە حادیسێکی سیارە قاچیان لە دەستدابێ یاخود معلومی جەنابتە کە ئیفلیجی مناڵی پۆلیۆی پێڵم ئەوزانم ئێوە کە واکات کە ئەو کەسە جوڵەی قاچەکانی نەبێت جوڵەی پەلەکانی بە گشتی نەبێت یا هەنێک لەوانەی کە کێشەی شەلە دەماخیان هەیە فلیجی مێشکیان هەیە هەموومانە ئەکرێت تووشی قەبزی ببنەوە. بێگومان ئەمانە هەمویان تووشە بن نەک ینی خۆی مشکلەیەکی گەورەمان هەیە لەگەڵ ئەمانەیە کاک دکتۆر یا ئەو کەسانی کە تەمەنیان هەیە با نەڵین ئەوانی کار ئیفلیجی مناڵ و لە مناڵێوەوان یان ئەوانی مەسەلەن کە تەمەنیان هەیە ناتوانن بە ڕێگەیا بڕۆن دیارە ئەکەونە ژیانی تەمەڵێەوە ئەم پێوترێ ژیانی تەمەڵی نۆسە sedentary life ەکە زوربەی زۆریان ئەمانە مشکلی قەبزیان هەیە هەم معنی زۆر چی بکەن دکتۆر ئێستا بۆ نمونە کەسێک من و جەنابتە بینێ بەشەکانی تری جەستەی باشە با بڵێن شەلە دەماخ نییە ئیفلیجی هەیە بڵین پەلەکانی باش نییە لە حادسێکی سارە پەلەکانی بڕاوەتەوە چی بکا بۆی کە خۆی لەم قەبزە ڕزگارکە ئاو زۆر بخواتەوە زەیتی زەیتون بخوا سەوزە زیا بکا بەڵام بۆ جوڵەکە چی بکا؟ بێگومان ئەوە قسەکەی جەنابتەکە باسمان کرد جوڵەکە قاچەکەی ناتوانێت بجوڵێنێت بە هیچ شێوەیەک بەشەکانی تری جەستەی تا بتوانێت بیجوڵێنێت دیارە کەم جار زۆر جار نا ئەیبینین لە یوتوبا یا لە فەیسبوک ئەیبینی کە کەسی وا هەیە کە قاچی نییە بە تەواوەتی بەڵام سەرەکی عەزەڵاتەکانی سەرەوەی ئەوەنە گەورەی و خەریکی ڕاضەیە تەنانەت دەستی شوێنی قاچیشی بۆ گرتوێتەوە ینی وەرزشێکی وا کات ینی ئەمانە ئەتوانین مەسەلەن تەعمیمی کەین بەسەر خەڵکا ئەگەر بتوانی وەرزش بکەی یانی تۆ شەرت نییە دیارە قاچەکانت پێ ناکرێ بەس بەشەکانی تری لەشێ با وەرزش بکە بێگومان بەشی ڕئیسی ئەوە بوو کە جەنابت باست کرد ئەبێ ئاو زۆر بخواتەوە شێوازی خواردن ئەبێ بگۆڕێ ینی زۆر کەس هەیە ئەمەیە مشکلەکەی کێتە لای ئێمە ئەڵێ دکتۆر من و خوشک و براکانم یا من و ئەوانەی ماڵەوە هەمومان عینە نوع خواردنە خۆین ئەوان عیبیان نیە بەس من قەبزم کەواتە چییە سەبەبەکەی کە پێڵی خواردن بگۆڕڵێ ئەم کاکە ئەمە عیلاقەی بە فزیۆلۆجی لەشی خۆتەوە هەیە تۆ ڕیخۆڵەکانت تەممەڵترە لە ڕیخۆڵەکانی خوشک و براکانت خوشک و براکانت ئەم خواردنە زۆر بە ئاسانی ئەهاڕن و با بڵێین هەزمی ئەکەن و ئەژوا بەڵام تۆ ناتوانێت بیکە لەبەرەوە تەنها ڕێگەیەک بۆ ئی تۆ بتانی بە شێوەیەکی نۆرمەڵ بژی ئەبێت ستایلی ژیانت بگۆڕی چ جا ئەوەی کە دەست بکەی بە وەرزش ئەوان وەرزش ناکەن عەیبیان نیە تۆ بێ وەرزش بکەی دوو مەسەلەن بێ خواردنەکانت بگۆڕی خواردنەکانت با بەشێکی سەوزە بێ وتمان ئاوی ئەب زۆرە بێ بخۆیتەوە و ئەو خواردنانە زیاتر بخۆیتەوە کە fiber ی تایە کە ڕیشاڵی تایە دوورکەویتەوە لە fast food خواردنە سەریعەکان و لەو خواردنانەی کە شیرینی زۆر تایە و وا لێ ئەکا کە زیاتر قەبز بیت و کەمتر fiber ی تایە لە بەڕاست با پرسیاری ئەوەش بکەم دکتۆر ئەوانەی کە حەز ناکەن یان با بڵێین زۆر لە مەسەلەی تامە تامیان زۆر زۆر بەلاوە گرنگە ئەکرێت ترشیاتیش جێگەی مە بگرێتەوە وانیە؟ بۆ نا بێگومان قسەکەی جان بۆ چی بۆ چی زۆر زۆر باش جارە بە تایبەتی ئەگەر بە عەمبە دروست بکرێ و زەردەچەوەی تیایەوە ها بە تەرتیبات تۆ دروست بکرێ هەست دەکەم و هەر زۆر خۆشە وانیە ئەوە قەرار بوو ترشیاتیشمان بۆ بێن بەس هەفتەی داهاتوو ئینشاڵا ترشیاتیش هێنم هەر بۆی کە باسی ئەوە بکەین دکتۆر بابەتی مەسەلەی دووگیانی لەبەرەوەی کە ئەو خانمانی کە لە دووگیانیان لەگەڵ بەرەو پێشچوونی دووگیانیەکەیانە و بڵین سکیان گەورە بێ ئەڵبەتە ئەوە ڕەحمیانەکە گەورە بێ جامێ سەرنجتان بۆ ڕابکێشم کە ڕەحمی خانمان لە حاڵەتی سروشتیا بەقەر هەرمەیەکە بێ داڵبەت لە تەمەنی مراهقیەوە بەقەر هەرمەیەکە بێت لە کاتی دووگیانیە بە پێی تەمەنەکانی دووگیانی قەبارەکە گەورە بێت تا لە کۆتاییە وەکو بەقەر شووتییەکی لێ ئەمە قسەی من نیە قسەی زانستە دروستە؟ ئەکرێ ئەم گەورەبوونی قەبارەی ورگە لە لە خانمانە بێتە هۆی دروستبوونی قەبزی؟ گەورەبوونی قەبارەی ڕەحم نییە کە بێتە هۆی قەبزی بەڵام سەبەبی کەمان هەیە لە کاتی دووگیانی ئەبێتە هۆی قەبزی یەکێک لەوانە بەرزبوونەوەی یعنی گۆڕانی هۆرمۆناتی لەشی خانمەکەیە بۆ یەکێک لەوانە بەرزبوونەوەی نسبەتی ئێسترۆجینە لە لەشی خانمەکەیە کە ئەمە سەبەبێکە بۆ ئەوەی کە ڕیخۆڵەکان تەمەڵکات تەسیرەکاتە سەر ماسولکەی دیواری ڕیخۆڵەکان و تەمەڵیەکات وای لێکا کە تووشی قەبزی بن یەکێکی تر لە هۆکارەکان کە لە خانمانی دووگیانە ڕۆیە نەجوڵانە لەشیان قورسە بێ ناجوڵێن کەم ئەجوڵێن یا هەیە ئەترسێ لەسەر مناڵەکەی وەڵا ئەگەر من بجوڵێن مناڵەکەم شتێکی لێیە کە بەڕاستی ئەگەر بێت و هیچ مشکلەیەکی نەبێ ئەسڵ ئەساسی نییە وابزانم پێرێ بینیم خانمێک کە سکی 23 هەفتە بوو لە ڕاکردنی مەرەثۆنا یەکەم بوو بەڕاستی یعنی ئەوەش ئەوەشمان هەیە کە هیچ ترسێکی نییە گەر تۆ حەملەکەت هیچ مشکلەیەکی نەبێ اعتقادێکی زۆر غەڵەت هەیە لە ناو خانمانە بە تایبەتی لە خانمانی لای خۆمان ئەو خانمانی کە دووگیانن و ئەوانەی کە شیرەیەن بەڵێ ئەڵێ ئەبێ من زۆر بخۆم لەبەرەوەی شیرەیەم ئەڵێ بێ من زۆر بخۆم بۆی خواردنەکە بەشی خۆم و مناڵەکەم بکا ئەمە سەبەبێکی ڕەئیسیە بۆ قەڵەوی کە خانمان کێشیان زۆر زۆر زیا ئەکات دوای دوای حەملەکەش ئەڵێ وەڵا حەملەکە وای لێ کردم حەملەکە وای لێ نەکردی ئەو خواردنەی کە لە کاتی حەملە ئەو خوارد ئەدوو دەبێ بەشی خۆم و مناڵەکەم بکا زۆرت دەخوارد. یا لە کاتی شیران ئەڵێ من شیرێم ئەبێ خواردن زۆر بخۆم بەڵام وا نییە پێویست ناکات تۆ خواردن زۆر بخۆیت وای لێکا کە قەڵەو بێ وای لێکا کە ژیانی تەمەڵی و ئەو خواردنانەی کە ئیخوا هەمووی خواردنی ناسحیە کە وای لێکا ڕیخۆڵەکانیشی بە هەمان شێوە تەمەڵ بێتەوە و جارێکی تر تووشی قەبزی بکاتەوە. کەواتە سەیرەکەین multifactorial ە، مەجموعەی هۆکارمان هەیە کە وا لە خانمانەکا لە کاتی دووگیانیا تووشی قەبزی ببن. بۆ خانمانی دووگیان ئێستا خۆ ئیسترۆجینەکە بەدەست خۆیان نییە و تازە بەرز بۆتەوە و بێگومان. ڕوویاوە. چی بکەن بۆ ئەوەی کە قەبزی یان ڕوو نایەتیانە یان ئەگەر ڕوویا چارەسەر بێ؟ بۆ ئەوەی کە ڕوو نەیا وەرزشکردن باشترین شتە نەک هەر بۆ قەبزی کاک دکتۆر بۆ ئەوەی یانی خانم هەیە کە حەزەکا مەسەلەن بە عەمەلیات بە نەشتەرگەری مناڵی نەبێ بە بە نۆرمەڵ بە تەبیعی مناڵی ببێ ئەو کەسانی کە وەرزشی مەنتقی ماسولکەکانی حەوز و بەهێزکردنی ماسولکەکانی حەوز دەکەن بۆی لە کاتی مناڵبوونە بتوانن بە ئاسانی پاڵ بە مناڵەکەوە بنێن زۆر ئیسفادەی لێکەن مناڵەکانیان زۆر زۆر تەندروستتر ئەبێ ئەگەر بێت و ڕاضەی cardio و مەجموعەیە وەرزشی ئیرۆپیک هەیە ئەگەر بیکەن ئەمە زۆر زۆر گرنگە ڕیخۆڵەکانیشیان active ئەکاتەوە بە هەمان شێوە و یەکێکی کە لە خاڵەکانی تر ئەوەیە کە ئەم اعتقادە دەرکەن لە مێشکی خۆیان کە من ئەبێ زۆر زیاتر بخۆم لە حەدی خۆم بەشی خۆم و مناڵەکەم بکە ئەو خواردنەی کە جەنابت ئەی خۆیت بە نسبەت خانمی دووگیانەوە زۆر زۆر کافیە بۆ خۆشت و بۆ مناڵەکەشی پێویست ناکە زیاتر خۆی ئیسفادی خۆتی لەکەی ئەگەر هاتوو تووشی قەبزیش بوو باشتر وایە هەستێ بەوانەی کە ژیانی تەمەڵی واز لێ بێنێ، خواردنەکانی ڕێک کاتەوە بریتی بێ لە ڕیشاڵ و کە زوربەی زۆری سەوزە و ڕیشاڵی زۆر تیا بێ و ئەگەر هاتوو ئەمە بە شێوەیەکی سروشتی بەڵام ئەگەر هاتوو هەر ناچار بین ئەو کاتە ناچارین چارەسەری بۆ بەکار بێنین کە قەبزیەکەی چاک بکات و بە هەمان شێوە زەرەر بە مناڵەکەشی نەگەیەنێت. بۆ نمونە خانمێک کە ئێستا دووگیانە یان شیردەرە، توو، هەنجیری وشک، مێوژ، هەموو ئەمانە لە بازاڕەکانی خۆمانە بەردەستن و سعریشیان گونجاوە. بێگومان. وابزانم هەم ئەنسۆلین زۆر بەرز ناکەنەوە، هەڵبەت هەمووی هەر ئەنسۆلین ئەجوڵێنێ بەڵام زۆر بەرزی ناکاتەوە. و هەم سەرچاوەی باشی ڕیشاڵن و هەم سەرچاوەی باشی بەها خۆراکیەکانن و خورماش لە پاڵ ئەمانە. هاوڕای لەگەڵمە؟ هاوڕام لەگەڵ جەنابتا ماعەدا لەو نوقتەیان نەبێت کە تۆزێ شیرینن شەکریان تیایە ئەو ئەو نوقتەیانە بە تایبەتی لە خورمایە ئەگەر لە کولی 200 غرام خورمایە 160 غرام شەکری تیایە بەڵێ موشکیلەیەمان هەیە زۆر کەس هەیە خورما بە خۆراکێکی خۆراکێکی باشە ڕیشاڵێکی باشی تیایە بەڵام ئەبێت دایمەن حسابی ئەوە بکەن کە شەکری زۆر تیایە ئاگایان لە مەسەلەی شەکر بێت لە بەڵام بۆ نمونە مەعلومی جەنابتە کە کۆمەڵێک توێژینەوەی باش کراوە کە CT scan یان کردووە لە ئەو کەسانەی کە مدمینی کۆکاینن و ئەو کەسانەی کە مدمینی شەکرن هەمان گۆڕانکاری لە مێشکا ڕۆیە یانی ئەوەندە addiction هەیە بە شەکرەوە ئەوەندە خووگرتن هەیە بە شەکرەوە خۆ ئەگەر حەزت لە شەکرەکە کرد جنابت دەزانی شتێکی پێڵەن craving یانی ئەوەی کە داوایەکە ها لەش داوایەکە خورماکە بخۆین لەوە سەلامەترە کە پاقلاوە برما لوقمە قازی تا کۆتایی بێگومان بێگومان سوودی خۆی هەیە بێگومان وایە خورماکە بە تاکید جا خۆ پرسیارێک لێ بکەم شکر بە یەکێک گەیشتم کە زۆر باسی وەرزشەکە چونکە لەگەڵ پزیشکەکانە ئەو کێشەیەمان تۆزێکە کەمتر باسی وەرزشەکەن بیرمە ئەو ساڵی کە کۆرۆنا هەڵبیدات ڕێکخراوی تەندروستی جیهانی باسی ئەوەیە کرد دەیوت لە سەرەتاکانە ئەیوت ماسک کردن بۆ هەموو کەسێک زەڕور نییە ئەگەر دڵنیام کە بیرت ماوە دواجار ماسکی کرد بە ئیجباری لە سەرەتاوە ماسک بەس بۆ ستافی طبی و کەسانە بوو کە لەو بابەتە بوو بێگومان جا و کاتە ڤیدیۆیەکم بڵاو کردەوە بۆ خەڵکە باسی ئەوم کرد وتم لە باتیەوەی کە بڕۆی کە ئەگەر بیرت بێت سعری ماسک زۆر بەرز بووە لە بازاڕ وابوو لە باتیەوەی بڕۆی ماسک کڕی بڕۆ وەرزش کە بۆی لەو ڕێگایەوە بەرگری لەشت بەرز کەیتەوە و بتوانی ئەگەر سبەینێ تووشی نەخۆشیەکەش بووی هەناسەدانت باشترە بێ ئۆکسجینت باشتر بێ بەرگەی نەخۆشیەکە ئاگری یەکێک بۆم هات بۆ comment لەسەر page ەکە نووسی بووی پێ ماڵە ئاو بێ باسی هەرچێکەکەم ئەڵی بڕۆ وەرزش کە بۆ ئەوە باشە دڵنیام بڵێ مایەسیری ماڵی بڕۆ وەرزش کە. جا وەکو پزیشکێکی پسپۆڕی نەشتەرگەری قەڵەوی و جوانکاریش بۆ مایەسیری وەرزش کردن چۆنە؟ بۆ مایەسیری وەرزش کردن دیارە ئێمە زۆر باس لەوەکەین مایەسیری یەکێک لە سەبەبەکان بریتیە لە زیاد یعنی زەختکردن با بڵێن بەرزبوونەوەی pressure ی مەنتقەی کۆم کە قەبزی دووبارە مەدروست قەبزی یەکێک لەوانەیە کە دروستیەکە مەفروزە قەبز نەبی بەس ئەو کەسانی کە مایەسیریان هەیە بەڕاستی نەسیحەتیان ئەکەین بە هەموو شێوەیەک وەرزش بکەن ماعەدا وەرزشی قورساییەکان نەبێت چونکە وەرزشی قورسایی یەکێکە لەوانەی کە زەختەکەی لەوانەیە تووشی مایەسیری بکە یا خوێنبەربوونی مایەسیرەکەی بکە عەدا ئەوە سەبەبێکی زۆر ڕەئیسی تووشبوون بە مایەسیری و بە دڕاوی کۆم بریتیە لە قەبزی لەبەرئەوە گەر تۆ بێت وەرزش بکەیت بێگومان لە مایەسیریش ئەتپارێزێت لە هەموو نەخۆشەکانی کە ئەوپارێزێ ئەو بەڕێزی کە ئەو comment ەی بۆ جەنابت نووسیوە بەڕای من ئەبوایە نەینووسیا چونکە وەرزش بێگومان پێتەڵێم بۆ هەموو شتێ باشە بۆ هیچ شتێک نییە خراپ بێ ماعدا چەند شتێکی بەسیتی کەم نەبێ مەسەن بۆ نمونە یەکێک نەخۆشی دڵێتی چوزانم cardiomyopathy یەتی یان. جەڵتەیەکی دڵ لێیاوە من ناکرێت تۆ بڵێی ڕاکە لەسەر جیهاز ئەمە پزیشکەکان تەوسیە بەوە ناکەن لەبەرەوەی زەختی سەر دڵ کەم کەنەوە ئێ تۆ مەیەڵە بگەی بەو نوقتەی کە تووشی نەخۆشی دڵ بی وانیە بۆی چەورەکان کۆ بێتەوە جەڵدەیەکی دڵ لێبا ئەگەر پێشکات خۆ بپارێزیت و دەست بکەی بە وەرزشکردن دڵنیام لەوەی کە خۆت لەو حاڵەتە ئەپارێزیت. کەواتە ئەوەی کە ئەوترێت ئەگەر وەرزشکردن بکرایە بە دەرمان گرانترین دەرمانە ئەوە لە دنیا. منیش واڵێم منیش واڵێم ئێستاش لە هەموو دەرمانەکان گرانترە بە ڕێی من بەڵام وەکو سعر نا وەکو سوود سوودەکەی با بڵێین. بەڕێز دکتۆر دیاری نیاد ئیسماعیل پزیشکی پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەوی سوپاس کە دوو هەفتەیە مەعەزێتمان ناویت و سوپاس بۆ کات و سوپاس بۆ هەموو وتە و زانیاریەکانت. سوپاس بۆ جەنابیشتان زۆر سوپاستان ئەکەم. لە کۆتایی بەرنامەکە بۆتان دووباراکەمەوە بە ئیجازەی جەنابی دکتۆر بۆوەی کە قەبز نەبن وەرزش بکەن وەرزش بکەن وەرزش بکەن کام وەرزش پێڕۆشتنی خێرا کە ترپەی دڵتان زیاد بکە هەناسەتان سوار کە عارەق بکەنەوە چەندێک لە هەفتەیەکا پێنج ڕۆژ لە ڕۆژەکە نیو سەعات بەلای کەمەوە کە نانە خۆی قاپەکەت بە ڕێک نیوەی قاپەکەت سەوزە بێ ئاگری بەرنەکەوتبێ لە خواردنە خێراکان دوورکەوەرەوە بەڵێ ڕێکلامی زۆر بۆ کرێ بەڵام دڵنیا بە هەر قاپێ خواردنی خێرا کە ئەکڕی لە پەتاتەیەکی سورۆکراوە هەتاوەکو بێرگەرێک و هەتاوەکو کێنتاکیەک دڵنیا بە قەڵەوی و شێرپەنجە بۆ خۆت و بۆ ماڵ و مناڵی خۆتە کڕی ناڵێن قەت قەت مەیخۆ جار بە جارێک ئەگەر وەرزشیشی باشە کرد بیخۆ بەڵام کە بوو بە خواردنی ڕۆژانە ئەو کاتە دڵنیا بە کە جەڵتەی دڵ و دەماخ و شێرپەنجە بۆ خۆت و ماڵ و مناڵ تەکڕی. تکایە با ڕێک نیوەی قاپەکانتان سەوزە بێ، ئاگری بەر نەکەوتبێ. هەموو جارێک کە خواردنە جاون دە جار بەم لایە دە جار بەم لایە ئینجا قووتی بەن. ئەگەر دانێکی لە دەست چووتان هەیە سەردانی پزیشکی دان بکەن بۆی کە دروستی بکەنەوە. لە ڕۆژێکا بەلای کەمەوە دە پەرداخ ئاو بنۆشن، بەڵام لە کاتی نان خواردنا ئاو مەخۆنەوە چونکە کرداری هەرس تێگەیە. دەتوانن بەیانیان بە سکی ناشتا کەوچکێک زەیتی زەیتوون بخۆن و هەر کاتێک گۆڕانکاری لە جوڵەی ڕیخۆڵەکانتانا هەبوو پێویستە کە پزیشک ببینن. هەر کەسێک کە سێ ڕۆژ نەڕۆشتە سەراو بۆ دەست بە ئاو گەیاندن مانای وایە قەبزە و هەر کەسێک کە ڕۆچوونی پیساییەکە لە لەشیەوە بە شێوەی پارچە پارچە و کڵۆ کڵۆ بوو مانای ئەوەیە قەبزە. هەندێک لە هۆکارەکانی لەژێر دەسەڵاتی خۆمانایە وەک چاککردنی دانەکانمان، وەک جوینی خواردنەکە، وەک خواردنەوەی ئاو، وەک زەیتی زەیتون، وەک وەرزشکردن، وەک وەرگرتنی سەوزە. هەندێکیان لەژێر کۆنترۆڵی خۆمانا نییە، وەک سەرکەوتنە سەرەوە بە تەمەنە، وەک هەندێک لەو دەرمانەی کە بەکارێهێنن. بەڵام ئەوانەی کە لەژێر کۆنترۆڵی خۆمانایە با محاولە بکەین کاری لەسەر بکەین. ئەم دوو هەفتەیە تایبەت بوو بە قەبزی، هەفتەی داهاتوو تایبەتەکەین بە بابەتێکی تر. تاو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردسات قبوڵ فەرموون. برادەران ماندوو نەبن و لەشتان ساخ بێ، ئێوەش ماندوو نەبن و لەشتان ساخ بێ. شەو و شەوگارتان شاد، بە خواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.